خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان تەوەرێکی تەندروستیە کە باس لە کاریگەری ئینزیلاقی مل لەسەر جوڵەی ڕۆژانە ئەکەین و با گشتی ئەگەر باسی ئازارەکانی پشت بکەین ئێمە ڕۆژانە کۆمەڵێک کار و چالاکی و جوڵەی جیاوازمان هەیە ئەم کار و چالاکیانەش هەندێ جار وامان لێکا لە پڕ ئازارێک لە پشتمانا دروست بێ بەرزکردنەوەی هەندێ قورسایی زۆر جار ئازار بە پشتمان ئەگەیەنێ یاخود زۆر جوڵان و ئاراکردنەوە زۆر جار سەرمامان ئەبێت کۆمەڵێک تەشەنوجات و گرفت لە پشتمانا دروست ئەبێت یاخود ئەم ئازارە ئەگەر بەردەوام بێت چ کاتێک پێویستە ئیتر سەردانی پزیشک بکەین یان زۆرینەمان بینیومانە ئەو کەسانەی کە زۆر دائەنیشن بەتایبەتی ئەوانەی کە کێشێکی زۆریان هەیە لە هەستانیانا دەست دائەنێن و کە هەڵەسن پشت ڕێککردنەوەیەکیان هەیە و ئازارێکی زۆر زۆریان هەیە ئەو کەسانەی کە بەردەوام ملیان گرفتی تیا دروستەبێ و ئازاری تیا دروستەبێ و گرژبوون لە ماسولکەکانیانا دروستەبێ ئەمانە چ کاتێک پێویستە سەردانی پزیشک بکەیت و کۆمەڵێک جوڵەی ڕۆژانەی خۆشمان هەیە ئەمڕۆ با پزیشکەکەمان وەڵاممان باتەوە خۆمان نەیڵێین بزانین ئایا ئەمە ڕێگای تەندروستە یاخود ڕێگای تەندروست نییە. یەکێک لەو ڕێگایانەی کە زۆر زۆر خراپ و ڕۆژانە بەکاریێنن بە قورعان من لێی ئەترسم سەحەر ئەویش ئەوەیە تەقاندنەکەیە؟ پشت تەقاننە پاڵەکەوێ لەسەر عەرز بە پێوە چێتە سەر پشتی ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە چونکە نازانین ئەو بڕبڕانەی پشتمان چەند نیعمەتێکی خوای گەورەیە یایەتی بەیەمە چکە زۆر کەسمان بینیوە بە دەستیەوە ناڵانویەتی گرفتێ لە پشتیا دروست بوە دکتۆر خۆی باسیەکا و ڕۆژانە بەرکەوتنیە لەگەڵانە یاخود زۆر جار مل تەقاننە کەسێک ملە بۆ تەقێنێ یان بەرز تەکەنەوە ئەو تەقێنن ئەم هەموو بڕبڕەیە لە پشتا بەخوا هەر گرفتت بۆ دروست دەبێ ئەگەر تەندروستە با دکتۆر پێمان بڵێ تەندروستە و ئێمەش پەنای بۆ بێین کەواتە بە گشتی لەسەر ئازارەکانی پشت قسە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن مەحمود ئاغا پسپۆری نەخۆشیەکانی جومگە و ئێسک و ڕۆماتیزم کە بەڕێزیان لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر زۆر بێی. سوپاس. سوپاس بەخێر بۆ بێیت. زۆر ئامادەبوونت. سوپاس دەستان زۆر خۆش زۆر بێ. بەخێر بێی. مەمنونم. دکتۆر ئەگەر باسی ئینزیلاق بکەین کە ئەم دەستەواژەی ڕۆژانە لە نێوان خەڵکا بەڵێ. هەیە چییە ئەگەر پێناسەیەکی بکەین؟ پێشەکی دەستان خۆش بێ. بە زۆر نسبەت سوپاس. پشتێشەوە یەکێ لە هۆکارەکانی ئینزیلاقە. بەڵێ. دنیایەک هۆکاری تری هەیە. باشە. چەندین هۆکاری تری هەیە. یەکێ لە هۆکارە هەرە بەربڵاوەکان کە زۆربەمان تووشی بووین یاخود تووشێ بین ئەویش کە لە هەموویان سەرەکیترە و سەلامەترە تەشەنوجی یاخود گرژبوونی یەکێ لە ماسولکەکانی پشت یاخود کشانی یەکێ لە بەستەرەکانی پشت کە پێم وایە زۆربەمان ڕۆژە لە ڕۆژان تووشی بووین لە کاتی وەرزشێکی قورسا لە کاتی جوڵەیەکی لە ناکاوە لە کاتی هەڵگرتنی قورساییەکە ئەمەیان سەلامەتە ماوەی دوو هەفتە ئەگەر هیچ چارەسەرێکیش وەرنەگری نەخۆشەکە خۆی چاکەبێتەوە تەنها بە وەرگرتنی کەمێک پشوودان کەمێک پشوودان پشوودانی تەواوەتی نا زۆربەی جار ئەو کێشەیەمان بۆ دروستە بێت نەخۆش کە تۆزە پشتیەشە یەکسەر یە دەڵێ دکتۆر وەرەقەیەکی ئیجازەم بۆ بکە پشتم تووشی ئازار بووە یا تووشی ئینزیلاق بووە بەڵام بەپێی ڕێنمایە تازەکان ئەڵێ با نەخۆش بەردەوام بێ لە جوڵە و چالاکی ڕۆژانەی خۆی ئەگەر پشتێشەکە لەو پشتێشانە بوو کە تەنها ماسولکەیە یاخود گرژبوونێکی بەسیتە یاخود ئینزیلاقێکی کەم چونکە ئێمە ئینزیلاق چەند چەند دەرەجەیەکمان هەیە ئەو ئینزیلاق مەبەستمان چییە ئەم دیسکە لە بەینی بڕبڕەکانە تۆزێ دەرەچێت دەرەچێت لەوانەیە ئازارێکی کەم دروست بکە لەوانەش ئەگەر زۆر بێت ئازارێکی زۆر دروست بکە بە تایبەتی کاتێک کە لەو شوێنەیا بێت لەو شوێنە دیسکەکە دەربچێ یاخو گوبە کە ڕاستەوخۆ زەخت بخاتە سەر یەکێ لەو دەمارانەی کە بەرەو قاچمان یاخود خوانەخواستە زەخت بخاتە سەر دڕکە پەتک لەو دوو کاتەیا نەخۆشەکە هەم ئازاری زۆر بێت ئازاری بەشی خوارەوەی پەلەکانیشی زۆرە بێت هەروەها لەوانەیە هەست بە سڕبوون بکا یاخود هەست بە بێهێزی لە یەکێ لە ماسولکەکانی یاخود لە یەکێ لە پەلەکانی خوارەوە یاخود ئەگەر دەست سەرەوەش بێت تەبعەن بەشی سەرەوەی جەستەی هەست بە بێهێزی یا بە سڕبوونەکە ئەمە توانم بڵێم لە هەرە هۆکارە باوەکانن ئینزیلاقێکی کەم یاخود تەشەنوجاتی ماسولکە و کشانی بەستەرەکان و لە دوای ئەوە ئیتر لەوە چێ هۆکاری تریشمان هەیە بۆ نموونە یەکێ لە هۆکارەکان لەوانەیە سەوەفان بێ لە خانمانی بەساڵاچوو یاخود لە پیاوی بەساڵاچوو یا لەوە چێ ڕووبا لە سەرووی تەمەنی 50 و 60 و ئەوانە کە کلس دروستە بێ ئەم کلسەش دووبارە هۆکارە بۆ ئەوەی کە ئازار دروست کا جاری وایە کلسەکەش دیسان زەخت ئەخاتە سەر دەمارەکان دووبارە ئازار و سڕبوون لە پەلەکانەوە دروستە بێ ئەمەش هۆکارێکی بەربڵاوە بەڵام. دووبارە بەڵام بە هەمان شێوەی هۆکاری ئینی یەکەم نیە هۆکاری یەکەم نیە کە گرژبوونی ماسولکە و کشانی بەستەرەکانە کە زۆر زۆر بەربڵاوە زۆربەی زۆری ئازارەکان بەو شێوەیە تەنانەت پێویستی بە پزیشکیش نیە لەو کاتەیا. دکتۆر شێوازی هەڵەی بە تایبەت دانیشتن خەوتن ئەمە تا چەند دەورە بینە سەر بەڵێ گەنجانەی ئێمە بمبورە قسەکەت ڕاستەکەی. ئا ئەم سەرە شۆڕ ئەکەنەوە بەسەر ئەم مۆبایلە یا زۆر جار ئەڵێن ئا ئەم شان و ملایان یەکسەر ئازارە. بە دڵنیاییەوە شێوازی دانیشتن شێوازی جوڵە هەمووی کاریگەری هەیە یەکێ لەوانەی کە ئێمە بۆ نمونە بەشێکی زۆر ئیشەکەمان لەسەر کورسی و مێزە لەسەر لاپتۆپێکە یاخود بەکارهێنانی مۆبایل و سۆشیال میدیا کە ئێستا لەوانەیە بووبێ بە ئیشیش جاران تەنها بۆ کات بەسەربردنەمان کرد ئێستا بۆ بە ئیش لەوانە بەشێکی زۆری خەڵکی بە مۆبایل بزنس بکا وایە لەبەرئەوە کاتێکی زۆر زۆر ئەو نەخۆشە ملیش خوار کردۆتەوە بۆ خوارەوە بەکاری یەنێ ئێمە ناڵێین بەکاری مەیەنە بەڵام کاتێکی بۆ دانێ و شێوازی بەکارهێنانەکەی بێ بزانین چۆن بەکاری یەنی شێوازی بەکارهێنانەکە ئەوەیە کە تۆ نەخۆشە ملی ڕێک بێت و پاڵپشتێکی هەبێ لە دواوە کە کاتێکە مۆبایلەکە بەکارێ یاخود لاپتۆپەکە بەکارێنێ چونکە بەردەوام مل شۆڕکردنەوە بۆ پێشەوە هەمە بێتە هۆی ئەوەی کە ماسولکەکان گرژ بێ و ماسولکەکان لاواز بێ و لەوانەشە ئەم دیسکە ئینزیلاق دروست بێ کە لەوەچێ لە زەخت لە دەمارەکان بکا و بێتە هۆی سڕ بوون. باشە دکتۆر زۆر بابەتی کە هەیە کە بێتە هۆی ئازاری پشت یەکێ لەوانەی کە زۆر بە دەستیەوە ناڵێنن ئەو کەسانەن کە کێشێکی زۆریان هەیە بەردەوام لەوەی کە دیقەتیان بە ئیتر خوشکمانە دایکمانە یان باوکمانە کەسێکی عایلەکەمانە کە بینی لە کاتی هەستانا دەست بە پشتی وەگرێ و لە کاستانیشا خۆی بە تەواوەتی ڕێکخاتەوە ئەڵێ خەریکە پشتم ئەتەقێ. قەڵەوی تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی زەختێکی زۆر بچێتە سەر پشتمان؟ بە دڵنیایەوە تۆ هەر بێنە پێش چاوی خۆت لە ڕووی فیزیاییەوە کەسێک لەشێکی ڕێکی هەیە کێشی 70 کیلۆیە بەڵێ. باشە جوڵە و حەڕەکەی ئاسانە بەڵام لە هەمان هەر هەمان کەس بێنە دەبەیەکی 20 لیتری یاخود وەزنی کێشێکی 20 کیلۆیی بیکە باوەشی بڵێن جا وەرە هەستە و دانیشە و بڕۆ ئیش و کار بکە ناتوانێت بە دڵنیایەوە ناتوانێت بیکا و ماسولکەی شەکەتە بێ ماسولکانی پشتی شەکەتە بێ و زەختێکی زۆر دەکەوێتە سەر دیسکەکان لەوە چێکی لە دیسکەکانی بتەقێ و ئینزیلاق دروست بێ جا ئێمە یەکێ لەو ڕێنمایانە بۆ نەخۆشەکانی ئەڵێین ئەڵێین تاکو کێشی وەش لەشت دانەبەزێنی هەر چارەسەرێ بکەی ئەگەر تەنانەت باشترین چارەسەریش وەرگری نەشتەرگەریش بکەی ئەو ئازارە هەرەمێنێتەوە و ڕۆژە لە ڕۆژان سەرهەڵایەتەوە بۆیە ئەوە بە دڵنیاییەوە کاریگەرییەکی زۆر زۆری هەیە. کێش بەداخ بەداخەوە کە یەکێک لە هۆکارە سەرەکییەکانە کە ئەبێتە هۆی هەم تەشەنوج، هەم کشان، هەم ئینزیلاق، هەم سەوەفان، یانی هەموو ئەبێتە هەموو هۆکارەکانی پشتێشە. باشە جا دکتۆر هەندێک نیشانە هەیە کەسەکان بۆ نمونە گومانەکەن ئەڵێن ئەی نەکا توشی ئینزلاقەکە بوبێتم ئازارەکە لانەیە زۆر بمێنێتەوە لەوانە یاخود بۆ نمونە دەست سڕبوونە قاچ سڕبوونە سەرمای قاچە ئەڵێ قاچم ئەتەزێ ئامانە تا چەند بەڕاستی نیشانەیە یان لەوانەیە هەندێک باوەڕی هەڵە بێ واگە بەڕێزت پێمان بڵێ نیشانەکان کامەیە کە ئەبێ جدی وەربگیرێ؟ بەڵێ نیشانە جدیەکان کۆمەڵێک نیشانەن یەکێ لەوانە نەخۆشەکە تەمەنی کەم بێت بۆ نموونە تەمەنی لە خوار 20 ساڵەوە بێ لە خوار 18 ساڵەوە بێ تووشی ئازارێکی زۆری پشتە بێ و یاخود تەمەنی لە سەروی 50 60 ساڵەوەیە تووشی ئازارێکی پشتە بێ ئەمە بێ بە جدی وەربگیرێ یانی نابێ ئیهمالی کەی مناڵەکە تووشی ئازاری پشتە بێ نابێ ئیهمالی کەی کەسێکی بە ساڵا چوویە تووشی ئازاری پشتە مەسەلەن بۆ نموونە نەنکمان باپیرمان باوکمان خانەنشینە لە ماڵەوەیە و هیچ ئیشێکی قورس ناکات توش لەپڕ تووشی ئازارێکی پشتە بێ ئەمەی بە دڵنیاییەوە بێ زووترین کات سەردانی پزیشک پشکنینی بۆ بکرێ لەوانەیە شکانی یەکێ لە بڕبڕەکانی بێ بەهۆی پوکانەوەی ئێسکەوە بۆیە پێویستەکە بە زووترین کات دەستنیشان بکرێ یاخود نەخۆشەکە ماوەیەکی زۆر ئازاری هەبێ مەسەلەن ئازارەکەی تێپەڕی لە مانگێ دوان سیان ئەگەر کەمیش بێ ئازارەکەی بەڵام هەر چاک نەبوو ئەبێ سەردان بکە ئەمە شتێکی جدیە یانی ئەو ئازارە هەر مایەوە یانی گرژبوونی ماسولکە نییە گرژبوونی ماسولکە چەند ڕۆژە خایەنێ ئەو پەڕی با دوو هەفتە سێ هەفتەی خایەنێ یاخود سڕبوونێکی زۆر دروست بوو و بەردەوام بوو سڕبوونەکە بە تایبەتی ئەگە هەردوو پەلی سڕ بێ مەسەلەن هەردوو دەستیان هەردوو قاچی سڕ بێ یاخود نەخۆشەکە نەیتوانی کۆنتڕۆڵی میز و پیسایی بکا. ئەڵێ دکتۆر دایکم دوو ڕۆژە نەچووە بۆ تەوالێت دوو لە ڕووی ئێوە تووشی پشتێشەش بوو یەکسەر ئەمە بێ بە جدی وەری بگرین یانی یەکێ لە دەمارەکان کە کۆنتڕۆڵی ئەو ناوچەیە ئەکا کە زەختێکی زۆری لەسەرە ئەسڵەن لەوانەیە لە بێ لە ماوەی 48 کاتژمێرا ئەو حاڵەتە بێ نەشتەرگەری بۆ بکرێ. بۆ نموونە ئەگەر نەخۆشەکە سڕبوون لە دەوروبەری ئەندامی زاوزێی هەبوو ئەوەش هەر ئەبێ بە جدی وەربگیرێ بەڕاستی یاخود لە حاڵەتی ترا بۆ نموونە نەخۆشەکە پێشینەی نەخۆشی شێرپەنجەی هەیە پێشتر نەخۆشی خەستخانەی هیوا بوو ئێستا بە پشتێشەوێ تووشی پشتێشە ئەبێ ئەمەش بە جدی وەربگرە لەوانەیە شێرپەنجەکە گوازرابێتەوە بۆ یەکێ لە بڕبڕەکانی یا کێشی لەگەڵیا دابەزی یاخود خەوی تێکچوو شەوان نیوە شەو خەبەری ئەکاتەوە ئازارەکە ئازاری ئاسایی شەوان نیوە شەو خەبەرت ناکاتەوە باشە یاخود تا و لەرزێکی زۆری لەگەڵا بوو ئارەقەی کردەوە بێهێزی و بێ ئیشتیایی و نەتوانن نەتوان نەخۆشەکە ناتوانێت خواردن بکات ئارەزوی خواردنی نامێنێ ئەمانە هەمووی نیشانەی جدین ئەبێ لە ماوەیەکی کەما پشتیم بکە و سەردانی پزیشک بکە. باشە دکتۆر زۆر کەس هەیە گەنجیشە بەڵێ. یانی تەمەنەکەی ئەوە نیە بڵێی چۆت بەساڵاچووە و ئیتر داخورانی هەیە یاخو گرفتی ئەوەی هەیە کە تەمەنی هەیە گەنجە بەردەوام گرژبوونی هەیە یانی بڕوا بکە من خۆم بەرکەوتنم هەبووە یانی لە هۆڵێکی وەرزشیا هاتوو بۆ وەرزش کردن بەردەوام هەستم کردووە سێکم ملی بەلایەکانایە بەردەوام هەستم کردووە ئەڵێ ئەی ئەیرەم ئەیەشێ یانی کە تۆزێ بەردەوام تۆزێ ئەیشێلی تەقوڕێ ها خۆمان ئەڵێن کوردەواری ئەڵێن تەقوڕێکی زۆر لە پشتیا هەیە یانی گرژبوونێکی زۆریە ئەم هۆکاری گرژبوونە بەردەوامیە چیە ئەمە پێویستە کا سەردانی پزیشک کات؟ ئەوە لەوانەیە چەندین هۆکاری هەبێ ڕاستە. یەکێ لە هۆکارەکان ئێمە پێی وترێت گرژە ماسولکەی درێژخایەن ئەگەر نەخۆشەکە زۆر مایەوە گرژە و ماسولکە بەردەوام هەستەکا شان و ملی ئەشێ هەموو لیشی ئەشێ یەکێ لە هۆکارەکانی گرژە ماسولکەی درێژخایەنە کە بە دڵنیاییەوە سەلامەتە، بەڵام پێویستی بە چارەسەرەوە نییە بڵێین تووشی کێشەیەکی گەورەت بکە یان تووشی نەشتەرگەری بکە، ئەم گرژە ماسولکەیە بە ناوێکی ناوە زانستیەکەی پێی دەوترێت fibromyalgia هەموو پشکنینێکی ئەکات تا پشکنینەکانی پاکە ئێم ئاڕ ئای ئەکا ئەشیعە ئەکا لەوە چێ تا حەدی CT scan و ئەشیعەی تەنوری بڕوا پشکنینی خوێنەکە ڤایتەمین دیەکە هەمووی نۆرماڵە بەردەوام گلەییەکە لە خۆی لە لسمی خۆی بە برادەرێ بینێ بە تۆ ئەڵێ پشتم ئێشێ ئەرێ دکتۆرێکی باشم بۆ بدۆزەرەوە تۆش ئەڵێی بچۆ بۆ لای دکتۆر هێمن ئەڵێ وەڵا دە جار چووم بۆ لای دکتۆر هێمن پشکنینەکانم پاک دەرچووە چووم بۆ لای دکتۆرێکی تر پشکنینەکانم پاک دەرچووە بەخوا چووم بۆ ئێرانیش پشکنینم کردووە هەر هیچ دەرنەچووە دکتۆرەکە وتویەتی بڕۆ وەرزش بکە نازانم چی ئەمە پێی وترێ گرژە ماسولکەی درێژخایەن ئەگەر هەموو پشکنینەکان پاک دەرچوو هیچ هۆکارێک نەدۆزرایەوە ئەبێ نەخۆش خەوی ڕێک بکەینەوە هەوڵ بەین ڕۆژانە 45 خولەک وەرزشێکی مامناوەند ئەنجام بدا و لەگەڵیشا هەنێ دەرمان هەیە بۆ یەنووسین چەند بڕێکی کەمە لەوانەیە لە ماوەی مانگ و نیوێ بۆ سێ مانگ ئەو پەڕی بۆ شەش مانگ بتوانین نەخۆشەکە چارەسەر بکەین. زۆر تخوا دکتۆر با یەک پرسیار هەیە ئەو خاتوونانەی بە نەشتەرگەری مناڵیان ئەبێت زۆربەیان ئەو دەرزی کە لێیان ئەیەن بۆ بەنجەکە ئەبینین دواتر گرفتی پشتێشەیان بۆ دروست ئەکا زۆربەیان بە دەستی وەڵایی ئەناڵێنن. توشی پرسیارت کردم تەبعەن یەکێ لە پرسیارە زۆر زۆر باوەکانە بەڵام تا ئێستا هیچ وەڵامێکی زانستیمان بۆی ئەمە بۆ نییە نمونە هیچ گرفتێک تەنانەت بۆ ئەو پزیشکانەی کە نەخۆ دکتۆری بڵێن پزیشکی پسپۆڕی بەنجن چەندین جار قسەمان لەگەڵا کردوون بەدواداچوونمان بۆ کردوون ئەڵێن هیچ هۆکاری ئەو دەرزییە نییە باشە بەڵام بە دڵنیایەوە نەخۆش دوای ماوەیەک لەوەی کە دەرزیەکە ئەکا ئەڵێت بەهۆی ئەو دەرزیەوە تووشی پشتێشەکە ڕێک بووم وایە. جا شەرت نییە وابێت ئەم قسەی ڕاست لەوانەیە تا ڕادەیەک ڕاست بێت تا ڕادەیەکیش ڕاست نەبێت بۆ لەوانەیە ئەسڵەن خۆی کە نەخۆ ئەو ئافرەتە دووگیانە ماوەیەکی زۆر ئەو کۆرپەلەی ناو سکێ وایە هەڵەگرێ و کێشی کێشێکی سەرەکەی زیایە. ئەوان لەوانەیە ئەو هۆکارەکە بێ بەڕاستی یاخود خاوبوونەوەی ماسولکەکانی ئافرەتی دووگیان ماسولکانی هەمووی خاوە بێتەوە بۆی بکشێ بۆی حەوزی بکشێ، بۆی جێگەی ئەو مناڵە بێتەوە، هەموو ماسولکانی خاو ئەبێتەوە، ئەمە شتێکی فیزیۆلۆجییە. دکتۆر لەو کاتە دەردەکە دوای کە ئەوەیە مناڵەکەی زۆربەی ئەبێ ئەو کاتە وردە وردە خاتوونەکان تووشی پشتێشە ئەبێ. نەشتەرگەرییەکان ئەم ئازارە ئەڵێن بۆیان دروست ئەبێت. بەهۆی نەشتەرگەرییەکەوە؟ زۆربەی ئەوانەی کە نەشتەرگەرییەکەیان کردووە ئینجا ئەڵێن بۆیان دروست ئەبێ. ئەزانی مەسەلەکە مەسەلەن بۆ نموونە گەر وەڵامێکی تۆزێ لۆجیکی بۆ بێنمەوە، بۆ نموونە ئەگەر ئافرەتی ئافرەتێکی دووگیان کە بە ڕێگەیەکی سروشتی مناڵی ئەبێ، کە ماسولکەکانی خاو بوونەتەوە، بەڵام لە کاتی مناڵبوونەکەیا پرۆسەی مناڵبوون پرۆسەیەکی قورسە لەوەچێ سێ ڕۆژ ئافرەتەکە ژانی هەبێ ماسولکە بەردەوام گرژەبێ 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 ئەو ماسولکەیە دروست دەبێتەوە ئیتر نازانم ئەو حاڵەتە ئێستا تا تاڕادەیەک کەم بۆتەوە بەڵام جاران هەمووی بڵێن بەو شێوەیە مناڵی بووە ئەو ماسولکەیە لەوانەیە دروست بێتەوە جارێکی تر نەخۆشەکە تووشی پشتێشە نەبێ بەڵام ئەگەر بەڕاست بە شێوەی نەشتەرگەری بۆی بکەین مناڵی بێ ئەو کاتە نەخۆشەکە بۆم پرۆسە دوور و درێژ و ئاڵۆزی گرژ بوون و خاوبوونەوەی و دروستبوونەوەی ماسولکانە ناڕوا کە مناڵبوونی سروشتی دروستیەکە کاتە لەوانەیە ئەوە هەر بخۆی لە خۆی ئەوەش هۆکار بێ تەبعەن بەس هۆکارێکی لۆجیکیە کتێبات نەدەرم نێناوە بەڵام. بە دڵنیاییەوە ئەو دەرزیە کاریگەری نییە ئەگە کاریگەریش هەبێ کاریگەرێکی زۆر زۆر کەمی هەیە بەڕاستی ئەو پرسیارە وا باشترە لە پزیشکانی پسپۆڕی بەنج بکەی لەوانەیە وەڵامێکی زۆر دەقیقترت دەست کەوێ بەس ئەوەنەی کە من بەدواداچوونم کردووە هۆکار نییە بەڕاستی. خوا ئەمە دانەدوان توشیان بووە دکتۆر ئیتر بە دەمیەوە ڕۆشتووە چی نەبەخوا دانەدوان نییە توێتی سەرکۆ لەناو دەرزێک هەیە. خاتوونەکانا باوە. یانی زۆر ئەوە شتە هەیە بەڕاستی. باشە دکتۆر لە پێشەکیەکەیا باسی کۆمەڵێک لەو جوڵانەی کە ڕۆژانە ئەنجامی ئەین جا ئەمە بۆ کەسێکی ئاسایی بۆ کەسێکی وەرزشەوان بۆ هەر کەسێک بێت گرفتە بۆ پشمان چونکە ئەو بڕبڕانەی پشمان نیعمەتێکە خوایە نەتێ ئێوەی پزیشک ئەزانن کە ڕۆژانەوانی گرفتیان بۆ دروست ئەبێ ئێستا ئەزانن کە چەنە بە ئەو نیعمەتە گەورەیە زۆر کەس هەیە ئیتر بە پیاو و بە ژنانیشەوە لە پڕ دەسەیاتە با بە نمونە بینینەوە بتڵە غازێکی پڕ یەکسەر تەقەیەک یان بروسکەیەک بە پشتیایەت ڕاستە ئەمە یەکسەر ئازاری بۆ دروست ئەبێ زۆر کەسمان هەیە لە ناو هۆڵەکانا بەبێ ڕەچاوکردنی ئەوی کە تۆ ئێسا بۆ نمونە تۆ قورساڵەگری پشتێنە بەستیت یاخود ئاگاداری خۆتەبی دەسایەتە قورسای یەک مچڕ ئێمە پێ ئەڵێ پروسکەیەکی پێیات بە پشمانە ئازارێک هەبێ یان زۆر کەسمان هەیە پاڵەکەوێت من لێ ترسم کە یەکێک ئەڵێ پێ بە پشتما بنێ پشتی بۆ تەقێنێ زۆر کەسمان هەیە بە دەست بەرزیەکاتەوە پشتیە تەقێنێ زۆر کەسمان ئەڵێ مل شلکە ملی بۆ تەقێنێ قۆڵ ڕاکێشان هەیە لە پشتەوە زۆر کەسمان هەیە ئەڵێ ناوکی کەوتووە ناوکی بوێنێتەوە هەر چوار پەلی بەیەکەوە ڕاکێشێ ئەم هەموو جوڵانەی کێڵم ڕۆژانە ئەنجام ئەدرێ و بەرکەوتنیشی هەیە لەگەڵیانە ئایا ئەمە ڕێگەی تەندروستە یاخود نا؟ وەڵای پرسیارێکی زۆر گرنگ وروژاند. مەسەلەی تەقاندن یاخود شێلان یاخود پیا پیانان ئەمانە هەر هەمووی کەوێتە قالبێکەوە بابێکی بابێکەوە کە پزیشکی لایەنی تەندروستی پزیشکێکی زۆر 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 لاوازە یانی وەکو پزیشک لەوانەیە لە لە سەد پزیشک دوو پزیشک ڕێنماییت نەکا کە تۆ بچی پشتێ پشت بتەقێنی باشە بە تایبەتی کاتێک کە ئێمە کێشەکەمان دەستنیشان نەکردووە. ئێمە چەندین کێشەمان ژمار ئێستا وایە نا؟ وتمان لەوانەیە یەکێ لە کێشەکان شێرپەنجە بێ پشتێشەکە مەسەن بۆ لەوانەیە یەکێ لە کێشەکان شکانی یەکێ لە دیسکەکان بڕبڕەکان بێ بەڕاستی لەوانەیە نەخۆشەکە خۆی لە خۆیان پوکانەوەی ئێسکی هەبێ ئێسکە نەرمەی هەبێ کە تۆ ئەچی پشت قاچی پیانەی قوڕەکەی بەسەر سەری نەخۆشەکە و یەکێ لە فەقەرەکانی تووشی شکانەکەی بەڕاستی یاخود بۆ نمونە ئەگەر ئەو دیسکەی تەقیوە گریمان هۆکارەکەی دیسکە تەقیوە زەختی لە یەکێک لە دەمارەکان کردووە تۆشی بە هەموو خۆت خۆ ڕایەکێشی لەوانەیە دووبارە عەزیەتی ئەو دەمارە بیتەوە باشە لەبەرەوە بە دڵنیاییەوە ئێمە ڕێنمایی کەس ناکەین بچێ پشتەقاندن یاخود شێلان یاخود هەر جۆرە لە جۆرەکان لەو شێوە چارەسەرە توانم بڵێم سروشتیانە یاخود ئەوەی کە چی پێڵێن کایرۆپراکتەری پێڵێن ملە تەقێنێ قۆڵی ڕاکێشێ نازانم ئەمانە بە هیچ جۆرە ڕێگە پێدراو نییە ئیلا مەگەر پزیشکێک پسپۆر دەستنیشا کێشەکەی دەستنیشان کردبێت و بزانێت هیچ کێشەی تری نییە نەخۆشەکە ئێسقانی باشە دیسکی باشە تەنها گرژبوونێکی بەسیتە ئەو کاتە لەوانەیە تا ڕادەیەک ئیسفادەی لێ بکا تەنانەت بۆ چارەسەری فیزیایی سروشتیەوە کە زۆر زۆر زانستیە کە پێویستەکە مەسەلەن زۆربەی چارەسەرەکانی مە بەوە ئەکرێن بە تایبەتی ئەوەی کە مەسەلەن پشتێشێکی ئاسایی یاخود دیسکی هەیە ئێمە بە نەخۆشەکە ئەڵێین سەرەتا بێ بچێ پشکنی ئەشعەیەکمان بۆ بکە دڵنیا بینەوە کە کێشەی تری نییە ئینجا ئەینێرین بۆ چارەسەری فیزیایی باشە چونکە چارەسەری فیزیاییش بۆ نموونە گە نەخۆشەکە هەوکردنی هەبێ تای ماڵتامان هەیە مە تای ماڵتا زۆر زۆر بەربڵاوە لە وڵاتی ئێمە کە لە ڕێگەی ئاژەڵەوە بۆمان دێت مەسەلەن لەوە چێ شوانێ توش بێ لەوە چێ ئێمە مەسەلەن دۆ و ماست و پەنیری کوردی زۆر ئەخۆین و بەکتریا بچێتە ناو لەشمان جا هیوا ئەو بەکتریا هیواتی هەیە بچێتە لە ناو یەکێ لە بڕبڕەکانەوە کە چۆن ناو بڕبڕەکان نەخۆش ئازارێکی زۆری هەیە تەبعەن لەگەڵیشا ئیحتیمال لەرز و تای هەبێ کە تۆ چی چارەسەری سروشتی بۆ ئەکەی شێلانی بۆ ئەکەی شوێنە گەرمەکەی یا تیشکی سووری لێ یا سۆنەری لێ گەرمییەکە یا هەر جۆرە لە جۆرەکان ڕایەکێشی ئەم بەکتریایە تەشەنا ئەسەنێ و بڵاوە بێتەوە بە هەموو شوێنەکە بۆیە یەکەم شت ئەبێ دەستنیشان بکرێت هەموو ئازارێک لە دوای دوو هەفتە سێ هەفتە مایەوە بچی بۆ لای پزیشک کە ئازارەکەی دەستنیشان کرد کە کێشەیەکی بەسیتە بکاتە توانین بچی چارەسەری فیزیایی بکەی ئەتوانی بچی شێلان بکەی ئەتوانی بچی شتێکی بەسیت بکەی مەسەلەن تا حدێک لەوانەیە لە حاڵەتە کە بزانین دیسکەکە زۆر زۆر کەمە زەختێکی کەمی هەیە لەوانەیە تۆزێ ڕاکێشانیشی بۆ بکەین جا یان چارەسەرکاری فیزیایی ئەی بکە یان کەسێکی تر یاخود بۆ نمونە بە ئامێر بیکەین بەڵام وا باشترە هیچ کەسێک لە خۆیەوە خۆی ڕادەستی ئەم جۆرە کەسانە نەکا کە. تەقاندن و شێلان و ئەو شتانە ئەکەن بەڕاستی. چونکە ئەگەر بۆ نموونە لە دە نەخۆش دوان سیان چاکاتەوە لەوە چێ قوڕ بکاتە سەر دوان سیانێکی تر. برۆ تۆ کێشەکەت دەستنیشان نەکردووە. چونکە بە نموونەش ئەمانە لە تۆڕە کۆمەڵایەتییەکان بەڕاستی با باسی کەین یانی ئەمە دەردی زۆری خەڵکە کە لێیان بوو بین کەسێکە ئەمەنە بە دەست ئازار و ناڵانوێتی یانی کابرایەکە تەختەیەکی داناوە ئەوخاتە سەری هەڵئەگەڕێتەوە دکتۆر بە ئاسمانەوە هەڵئەواسێ یانی بەڕاستی خاولیەکی تونگ ئەکات لە ملێ ئەمە ئەمە لەوانەیە ڕاست یانی لەوانەیە دوو سێ کێشە بۆ حل کا سێ کێشەکانی تر تۆ دەستنیشان نەکرد نازانین کێشەکە چییە کێ ناڵێ تۆ تای ماڵتات نییە کێ ناڵێ دوور بێت کێشێک شێرپەنجەت نییە کێ ناڵێ دیسکەکە و زەختێکی زۆری لە دەمارەکان نەگرت کێ ناڵێ ئەسڵەن ڕۆماتیزمت نییە ئەمە ڕۆماتیزمی هۆکارە بە بە پشتێشە بەتایبەتی ئەو نەخۆشانەی کە بەیانیان بۆ ماوەی نیو سەعات زیاتر هەست بە ڕەقبوونی پشتیان ئەکەن، ڕەقبوونی ملیان ئەکەن، ئازارێکی بەردەوام سەرووی سێ مانگ ئەمێنێتەوە لە کەسێکی گەنجا، ئەمە لەوانەیە هۆکارەکەی ڕۆماتیزم بێ، حەزەکەی هەموو ڕۆژێ بچۆ تەقاندنی بۆ بکە، پشێلانی بۆ قەت بەمە چاک نەسەڵ لەوانەیە خراپتری کەی. بۆیە ئەم جۆرە ڕێگا چارەسەرانە ڕێگا چارەسەری کۆن و زۆر تەقلیدین. کاتی خۆی تۆ مەسەلەن دەستت بە دکتۆر نەگەیشتووە گەر ئیلا مەسەلەن لەوانەیە بە 500 کیلۆمەتر بڕی بێ ئینجا توانیبێتی دکتۆرێکی پسپۆڕ ببینی خەڵک لێرە چوو بۆ بەغا دکتۆر ببینێ بەڕاستی لەو حاڵەتانە تۆ لە لادێیەکی کوێرە لادێیەکی مەنتیقەی شارباژێڕی مەنتیقەی پشدەری دەستت بە دکتۆر ناکا هیچ چارەسەری ناچاری بچیتە لای کەسێکی ئاوا پشتت بۆ بتەقێنێ دەڵێ بەشکم چاک بمەوە بەس تۆ ئێستا کە زانست هەیە و پێش زانستی پێشکەوتوو هەیە و ڕۆژانە update هەیە و ڕۆژانە پزیشک زانیاری تازەتر وەرەگرێ و ڕۆژانە پزیشکی پسپۆر تەخەڕوجەکە گوناحی تۆ بچیتە لای کەسێک کە هیچ خوێنەوارێکی نییە هیچ شارەزایەکی نییە لەگەڵ ڕێزم بۆ ئەوان وەکو پێم وتی کاتی خۆی زۆر زۆر سوودیان نەبوو لەبەرئەوەی هیچ ڕێگە چارەسەرێکی تر نەبوو بەڵام لە ئێستایا یانی بەڕاستی کفرێکی زانستیە کە تۆ خۆت بخەیتە ئەو دەری خۆت وتت خوا ئەو فەقەرات و دیسک و ماسولکانەی پێیاوین گوناحە تۆ بچی پێی پیانیت و چوزانم ڕاکێشی و بەبێ ئەوەی بزانی هۆکارەکەی چییە لەوانەیە کێشەکە گەورەتر بێ بەڕاستی بینیشمانە کێشەی بەداخەوە بەس خۆش نیە باسی کەین بەڵام حاڵەتمانە بۆ نەخۆش بە بە شێوەیەکی ئاوا چارەسەر کراوە بە غەڵەتی تەنانەت بڕبڕەی پشتیان شکاندووە بەداخەوە بەس بە پیاپیانانێک بڕبڕ ئەسڵەن نەخۆشێک کە تووشی پوکانەوەی ئێسکە بێت جام پوکانەوەی ئێسک لە بەرنامەکەی پێشووی ئاوەزان باسم کە نازانم تا چەند بیرم ماوە یان نا نەخۆشیێکی بێدەنگە یاسا بۆ نەگەر دایکم توش بێ نازانم توش بووە چونکە ئازاری نییە هەتاکو توشی شکانەکە نەبێ جا شکانەکە لەوانەیە بە جۆرێک بێ ئەسڵەن لەوانەیە پژمەیەکی بەسیت پشت شکانەکە دروست کا کۆکەیەکی بەقوەت شکانەکە دروست کا هەڵگرتنی یەک کیلۆ دوو کیلۆ لەوانەیە شکانەکە دروست بکات لە یەکێ لە بڕبڕەکانی چ جا ئەوەی ببێتە سەرەوەی کە تۆ بچی پێی پیانەی بۆ نمونە دایکم توشی ئازارێکی بەسیتی پشتەوە بەڵام پوکانەوەی ئێسکی من پێم نەزانیوە تۆ ئەی بێیتە لای کەسێک پێی پیانەیە ئەی بۆی تەقێنێت کارەساتەکە بەڕاستی لەو دەقەیە گەورەترە بێ و کاتە لەوانەیە پێویست نەشتەرگەریش دادینایە بەڕاستی. دکتۆر هەندێک جار ئەم ئازارانە ئەتوانین لەگەڵیا هەڵکەین بە هەندێک گۆڕانکاری لە ژیانمانا جا بەڕێزت پێمان بڵێ ئەگەر نەگەیشت بۆ ئەو قۆناغەی کە پێویست بە نەشتەرگەری بکا چۆن لەگەڵی هەڵکەین؟ ئەگەر بە نسبەت نەشتەرگەریەوە تەنها لە سا پێنجیان بە هەموو ئازارەکانی پشتێشە لە سا پێنج کەمتر پێویستی بە نەشتەرگەریە بەڵێ. لە سا یانی پێنجی عەفو لە سا پێنجی پێویستی بە نەشتەرگەریە بۆ لە سا قۆناغەکە. 95ی پێویستی بە نەشتەرگەری نییە. لەوانەیە تەنها بە گۆڕینی شێوازی ژیانت، دابەزاندنی کێش، کەمێک وەرزشکردن، مەلەکردن بە تایبەت مەلەکردن یەکێکە لە لەو نیعمەتانەی کە یانی باس ناکرێ یانی نەخۆش هەیە باوەڕکە هەرچی دەرمانێکی بەکارێنە چاک نابێت کە دوو ڕۆژ ئەچێ بۆ مەلەکردن ئیتر عەیبی نامێنێ دکتۆر بەڵام بە دوو ڕۆژ نا بەڵام بە بەردەوامی. مەلە یا ڕێ ڕۆشتن لە ئاوا؟ ڕۆشتنیش و مەلەش هەردووکی هەر ئەگەر نەخۆشەکە مەلە نەزانێ ئەڵێم بەس بە پێ بڕۆ باشە. ئەگەر مەلە بزانێ بە مەلەش بکە یاخود مەسەلەن بۆ نمونە شێوازی دانیشتنت بگۆڕە باشە جوڵە و حەڕەکە و زیاد بکە لە جیاتی هەر پاڵەکەوی وەرە ڕۆژانە 45 خولەک جوڵەیەکی ئاسایی ڕۆشتن لە ناو باخێکا لە لە چوزان بەسەر جیهازێکا لە لە هۆڵێکی وەرزشی لە جوانیە توانی بیکەی یاخود مەسەلەن ئازارێکی کەمت هەیە توانی بە ئەگەر دەستنیشانت کرد دوایەوە دەستنیشانت توانی بە چارەسەری فیزیایی سروشتی کۆمەڵێکی زۆر ئامێری پێشکەوتوو هەیە ئێستا کە وا ئەکا خوێن زیاتر بچێ بۆ ئەو شوێنە. ئەو کاتە کە تۆ خوێن زیاتر نێری بۆ ئەو شوێنە جا بە گەرمی بێ یا بە کارەبا بێ یاخود بە تیشکی سوور بێ یاخود بە لێزەر بێ ئەو ماسولکەیە یاخود ئەو دیسکە یاخود ئەو بەستەرە خۆی ساڕێژ دەکاتەوە. جا هێنێک جۆری پشتێشەمان هەیە هیچ دەرمانێک کاری لێ ناکە. نەخۆشەکە ئەڵێ دکتۆر چەندین دەرمانم بەکارهێناوە هیچ ئیسفادەی نییە. ئێمە بەستەرەکان ئەگەر لە هینی ڕسمیشا سەیریەکەی هینی ئەنەتۆمی و ئەوەی تەشریحی ئەمانە کە بەستەرە بینی بەستەر ڕەنگێکی سپی هەیە خوێن بۆی ناچێ کەمترین خوێن نەچێتە ناو بەستەر و ناو دیسکەکان بۆیە تۆش کە حەبێکە خۆی دەرمانێکە خۆی بێ لە ڕێگەی خوێنەوە بەو شوێنە بگا کە خوێن پێی نەگەیشت یعنی تۆ حەبە بە زیاد سەرف کردو ئەزیەتی مەعیدە و ئەزیەتی گورچیلە و جگەرت داوە بەڵام نەگەیشتۆتە شوێنی مەبەست بۆیە شەرت مەرج نییە هەموو ئازارێک بە حەب و دەرمان تەنانەت بە ئازارشکێنی زۆر بەهێزیش لەوانەیە نەخۆشەکە ئازاری نەشکێ بۆیە تۆ ناچاری چی بکەی بۆ نمونە کە زانیت بەستەرەکە لە کوێیە کام بەستەرە یاخود کام دیسکە ئەو کاتە تۆ ناچاری لە ڕێگەی چارەسەری فیزیاییەوە ئەو شوێنە گەرم کەی بۆی خوێن زیاتر بچێ بۆ ئەو شوێنە و نەخۆشەکە پڕۆسەی چارەسەرکردنەکەی سەریعتر و خێراتر بێ بەڵام هەر کاتی پێویستە لەوانەیە هەموو پشتێشتێکی ئاسایی لەوانەیە هەفتەی دوو هەفتە بۆ سێ هەفتەی پێویست بێت تا چاکە بێتەوە. باشە هەر لە درێژەی ئەو بابەتە خۆپارێزیەکان بۆ ئەوەی کە پشتمان توشی گرفت نەبێ یاخود توشی ئەو ئازارانە نەبین هەندێک کەسمان هەیە بەهۆی شێوازی خەوتنەوە توشی ئازاری پشت ئەبێ یاخود توشی ئازاری مل ئەبێ زۆر کەسمان هەیە هەڵەسێ بەیانی ناتوانێت ڕووبکا و یەکسەر پێڵێنەوە سەرینەکەو خراپە ئایا ئەم گرفتە ئەگەر بەردەوام دووبارە بۆ پێویستە کا پزیشک بیبینێت؟ وەڵاهی تۆ گەر هەستت کرد پشتیەکەت ئەتوانی پشتەکەو بگۆڕی بیکەی بە پشتیەکی تەندروست. ئێستا پشتی تڵبیش هاتووە هەموو کەسێ پشتی توانێت بەڵێ. تڵبی ئەگەر هەر چاک نەبووی ئەو کاتە دیارە کێشەیەک هەیە بێ سەردانی پزیشک بکەی. شێوازی دۆشەک کاتی خۆی ئەیان وت مەسەلەن لباو چی پێیان لباو پێ وت؟ لباو ئا لباو لەسەر لبا ئا بە دڵنیاییەوە بۆچی وان؟ لەبەرئەوەی نە زۆر زۆر ڕەقە نە زۆر زۆر نەرمە. جا ئێستا ڕێک زانستی پزیشکی وا ئەڵێ. ئەڵێ نابێ لە شتێ لەسەر شوێنێ بخەی زۆر زۆر ڕەق بێ و نابێ زۆر زۆر نەرمیش بێ. بۆ ئیسفنج خراپە بەڕاستی. لەبەرئەوەی ئیسفنج نەرمە بەشێکی جەستە و ئەچێتە ناو ئیسفنجەکەوە زەختێکی زۆر لەوە چێ لەسەر فەقەرەکان دروست بکا. تۆ بە دایم بەشی خوارەوەت قورسە چێتە خوارەوە لەوانەیە زەختێکی زۆر دروست بکا. بە دڵنیایەوە شێوازی خەوتن، شێوازی دۆشەک، شێوازی پشتی هەمووی کاریگەری هەیە. بەڵام یانی تۆ ئەو کاتە ناچاری بیگۆڕی کە گۆڕیت و هەر چاک نەبووی ئینجا ئەو کاتە پێویستەکە بە دوای کێشەکە تا بچی بزانی کێشەکە دکتۆر چیە. پرسیارێکی کەش زۆر کات ئەمە بۆ هەموو وانەی کە وەرزشەکەن بەتایبەتی وەرزش تۆزێ قورسایشی لەگەڵا ئەکەن بەڵێ. لە دوای وەرزش کردنەکە خۆڵ واسین تا چەند باشە؟ باشە زۆر باشە ڕێگەیەکی تۆ باشە. مەسەلەن زەختێکی زۆر خستۆتە سەر بڕبڕەکانت بەڵێ. لەوەچێت تا حەدێ نیشتبێت تۆ کە خۆت هەڵەواسی ئەیکەیتەوە یاخود ماسولکەکان ئەکەیتەوە ڕاکێشان ئەمە وەکو stretching حسابە پێم پێڵێن stretching و یەکێ لە چارەسەرەکانیش بۆ زۆربەی ئازارەکانی پشتێشە stretching ە خۆ لێکێشانەوە خۆ ڕاکێشان سوودێکی زۆر باشی هەیە. زۆر باش دکتۆر وەکو تەواوکەرەکان ئێستا بۆ نمونە هەندێک کەس ئەڵێ ئەڵێ ڤیتامین دیەکە ئەبێ بەکاربهێنم بۆی کە بۆ نمونە ئەم ئازارانە باشتر بێت لەگەڵ یا هەڵکە یاخود بۆ نمونە مەگنسیۆم ئێستا زۆر بەکارەهێنن هەندێک حەبێ ئەسڵەن با بڵێن بڕبڕەکانی کێشاوە لە سەیدەلیەکانیش خۆت ئەتوانی بچی بڵێن مناڵێ ئازارێکم هەیە ئەمەم ئەیەنێ یەک دنیا تەواوکەریشی تیایە و بەڕێزت دەزانی ناوەکانی چیە ئا ئەمانە جەنابت لە ڕووی پزیشکیەوە تا چەند لەگەڵیا ئەوانەی هەیت؟ کە تا ڕادەیەک سەلمێنراوە کە کاریگەری باشی هەیە لەسەر ئازاری پشت و دەمارەکان ڤیتامین دیە لەگەڵ ڤیتامین بیەکان B B complex یانی ئەوەی کە B one B two B six لەگەڵ B twelve ئەمە تا ڕادەیەک ئەگەر بە تایبەتی کاریگەری لەسەر دەمارەکان دروست بووبێ دووبارە دەمارەکان ئەژێنێتەوە تا ڕادەیەک کاریگەری هەیە و لە هێنێ نەخۆشا زیاتر هەستی پێکەین لە هێنێ نەخۆشا کەمتر هەستی پێکەین بەڵام ڤایتامین دی بە حوکمی ئەوەی کە ئەبێتە هۆی ئەوەی کە کە ڤایتامین دی کەم بێتەوە هەم ئەبێتە هۆی کەم پوکانەوەی ماسولکە هەم ئێسقان زەعیفە بێ ئەوانەی کە تووشی ڤایتامین دیان کەمە زووتر لە کەسی ئاسایی تووشی پشتێشە ئەبن یاخۆ گەر پشتێشەی ئاساییان تووش بوو زیاتر هەستی پێ ئەکەن ئازاریان زیاتر ئەبێت لە چاو کەسێکە کە ڤایتامین دیەکەی نۆرماڵە. یاخوا زۆر دەستت زۆر خۆش بێت دکتۆر سوپاس زۆر زۆر بۆ سوپاس بەڕێزت. سوپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە هەر یەکێکمان هەستمان کرد بە ئازاری پشت باشترین ڕێگا و باشترین ڕێنمایی پزیشکەکانمانن چونکە ئەوان ئەزانن کە چۆن. ئازارەکەو بۆ دیاریەکەن کە وەکو بەڕێز دکتۆر فەرمووی ئازارەکانی پشت خۆی لە یەک بابەتا نابینێتەوە چەندین شێوازی جیاوازی ئازارەکان پەیوەندی بە کۆمەڵی بابەتی جیاوازەوەیە بۆیە بیر لە هیچ شتێک نەکەینەوە تەنها پزیشکەکان بۆی کە بتوانێت گرفتەکەمان بۆ دیاریکا و بۆ چارەسەرەکەش ئەگەر لە سەرەتایا بوو زوو چارەسەر ئەکرێ بەڵام ئەگەر درێژی کێشا بوو توخ پشتگوێ خستبوو بەخوا دکتۆرەکەش ناچار ناچار نیە یانی هەوڵی زۆرتر بۆ با بۆیە هەموومان هۆشیاری ئەومان هەبێ ڕێگای لای دکتۆر باشترین ڕێگایە بۆی کە بتوانین بۆ هەموو جەستەمان بۆ هەموو ئەندامەکان ئەو چارەسەرمان بۆ بنوسێ دووبارە سپاس بۆ تۆ دکتۆر دەستان دەست خۆش خۆش بێ بێ زۆر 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 سپاس.